لۆبیا یەعنی لۆبیایەکەمان ماشەڵا هەر سەیرە ئێستا ئەم لۆبیا یەعنی کە پێڕاگەیشتووە لە هەموو عێراق نەک لە کوردستان لە هەموو عێراق تاکە و بەناوبانگە. بەرهەمەکانی تەق تەق یەعنی زۆرن شتەکانی شتەکانی زۆر بە تام و چێژ و زۆر سەرنجڕاکێشن یەعنی لە شارەکان کە دەیفرۆشی بۆ نمونە ئێمە سەرەتامان کە خەیار پێڕایەگا دەڵێ خەیاری تەق تەق یەعنی شتێکی دەرەکیە و بەناوبانگە لە سلێمانی بۆ نمونە ئەو شتە دەرەکیانە یەعنی کە دەڵێ بەناوبانگ لە سلێمانی زیاتر ئەو شتانە دەرەکەوێ بۆ نمونە کە دەڵێ ترۆزی تەق تەق یەعنی لە پێش هەموو شتێکەوە ترۆزی تەق تەق گوێ لە برای خۆتە تام و چێژیشی جیاوازە ئەو کاتەی کە پێڕایەگا و کە دەکەوێتە بازاڕەکان لە دوای ئەوە بۆ نمونە ئێستا ئەوە ترۆزیە لە دوای ترۆزی لۆبیا یەعنی لۆبیایەکەمان ماشەڵا هەر سەیرە ئێستا ئەم لۆبیا یەعنی کە پێڕاگەیشتووە لە هەموو عێراق نەک لە کوردستان لە هەموو عێراق تاکە و بەناوبانگە گوێ لە برای خۆتە لۆبیا ئێستا ئەوە سەرەتایتی ماشەڵا یەعنی لە جوانیا حەلی نییە لە تام و چێژ حەلی نییە بەس چیەکەوێ بازاڕ حوکمی نییە حوکم لە بێ پارەی و بێ معاشی خەڵک ناتوانێت هیچ یەعنی شت بەرهەم بێنێ و شت بکڕێ. ئەو بەربوومانەی کە سەرەتای وەرزی بەهارە پێ دەگا لێرە بۆ نمونە بە پلەی یەک خەیار دێ دواتر ترۆزیە لۆبیایە باینجانە کودیە تەماتەش کەم بە شێوەیەکی کەم دەرچووە قەیسیش بە شێوەیەکی کەم دەرچووە بەڵێ ئەو بەرهەمانە ڕۆژانە زیاد لە 20 تەن بۆ 30 تەن خیار دێتە عەلوەی تەقتەقەوە. وەزیان لە دە تەن لۆبیا دێت ئەوە هەوا بەرهەمی ترۆزی و بەرهەمی خەیسی ئەوانەش بیدایەتی سەرەتای دەرچوونێتی بەڵام بە شێوەیەکی گشتی بە عام بەربوومەکان ماشەڵا زۆرە بەڵام هیچ پاڵپشتێکی دارایی حکومەت نییە نرخەکانی زۆر نزمن بە تایبەتی خیار و کودی کە لە ئێستا لە ئاست لە نزمترین ئاسایەتی. باشە ئەم بەرهەمانە لە کوێوە دێن؟ بەرهەمی جوتیاری چ ناوچەیەکن؟ بەڵێ ئەو بەرهەمانە سنووری تەقتەقە مەنتیقەی سێگرکانی پێرە سێگرکان و ئەو مەرگومەتە ئەو گوندە ئەو خەتانەیە بۆ خەتی ئەو بەرژێ بەی کەرکوک و شوان و قەڵاتە و ئەو خەتی ئەو شوێن لەو شوێنانە شۆ دێن بەعام لە هەموو چوار ئەترافی تەقتەقە بەعام یعنی بە تەقتە حسابە بەڵام لە چوار دەوری گوندەکان و دەوروبەری تەقتەقەوە دێت. باشە لە کوێ ئەم بەرهەمانە ساغ دەکرێتەوە دەچێ بۆ کوێ؟ ئەو بەرهەمانە ئەو بەرهەمانە زیاتر دەچێ بۆ سلێمانی بۆ هەولێر بۆ ڕانیە بۆ کۆیە بۆ کەرکوک ماوەیش تر بەرهەمی لۆبیا لۆبیای خۆمان دەچێت بۆ خواروی عێراق بۆ بەغداد بۆ بابل بۆ خواروی عێراق لەوێ ساغ دەکرێت بەرهەمێکی زۆر پەیدا دەبێت لەو کاتانە.